Electrostatic، باسێکی electrostatic ئەکەین بەم شێوازە. Chapter ی دوو، electrostatic، the electric field. ئێوە لەگەڵ electrostatic ە لە قۆناغیەکە لە دەرسێ بە ناوی electromagnetism تا رادەیەکی زۆر ئاشنا بوون. ئاگادار بن ئەم دەرسەی ئێمە بەندە لەسەر ئەو دەرسە، یەنی زۆر شت لەویا وتراوە، ئێوە جارێکی کە بێ مراجعەی بکەنەوە و بیزانن بۆ ئەوە بە باشی لەم دەرسە زۆرتر شارەزا بن، توانن بگەڕنەوە بۆ کتێبی فیزیکس جڵدی دوو هاڵیدەی کە لە قسمیش هەیە، chapter ەکانی دووهەم و سێهەمی باسی ئەم بابەتەکە کە ئێمە ئیمڕۆ باسی ئەکەین، تەبعەن بە زمانێکی سادەتر. ئێستا ئێمە وای دابنێین کۆمەڵێ بارگەمان هەیە، ئەمانە point charge ن و ئەمانەوێ کاریگەریەکەیان لە سەر بارگەیەکی ئەزموونی لە مەودای Q ە بپێوین. ئێمە origin ێک دیاریەکەین بۆ خۆمان، لەو origin ەوە هەرگام لەو بارگانە مەودایەکیان هەیە تا ئەو origin ە کە ئێمە ناومان ناوە R prime. باشە، ئێستا مەسەلەن بارگەی I لەم origin ەوە مەودای دووریەکەی R prime I ە و لە هەمان کاتە ئەمەش لە مینی ئەم ئەو بارگەی تێستێشمان لە Q ە مەوداکەی R I ە. مەودای نێوان یعنی دووری ئەم یعنی لێرەوە بۆ ئێرە، چونکە کاریگەریەکە لە ئەساسا لێرەوە بۆ ئێرە نەک ئەم ئاوا نییە خۆ، بەڵام ئێمە کە origin مان دیاری کرد ئۆتۆماتیکی جیاوازی ئەم دوو ڤێکتەرە ئەبێ بە S I ئەکاتە R I minus R prime I. ئەمە هینەکەیە، ئەمە بڵێن مودێ دووریەکەیەتی، هێزێکە لە بەینی ئەم دوانە هەیە، چونکە شتێکی واقعی بپێوی هێشتە واقعیەکەیش هێزە. هێزەکە چییە؟ بریتیە لە Q I Q. ئەمە تواندووە، ئەمە تواندووە مۆدێ دووریەکەی تا ئەوێکە کاتە S I تواندوو S I ئا ڤێکتەر و هێزەکە بەم شێوازاکە. ئێستا تۆ لێرە کۆمەڵە بارگەت هەیە، هەموو ئەم بارگانە هەرێکی کاریگەریەکی لێرە هەیە، هەرێکی بە جیا حەسیە بە پێکەوە کۆی کەیتەوە، یعنی هێزی بارگەی F یەک، هێزی بارگەی F دوو، هێزی بارگەی F سێ، هەمووی بڵێن Q سێ، هێزی بارگەی Q یەک، Q دوو، Q سێ تا Q N، هەرێکی هێزێکی هەیە F یەک، F دوو، F N. باشە، و بەم شێوازە تۆ کۆی هێزەکان کە کۆکەیتەوە ئەکاتە ئەمەی کە لێرە ئەیبینن. باشە، هەر یەکەی لەمانە unit vector ێکی هەیە، هەرکە لەمانە مەودایەکی هەیە. ئەمەی کە ئەکەوێتە ناو ئەمەوە لێرە Q هاوبەشە، ئێستا چوار پێ هاوبەشە، هاوبەش وەرەگرن کە تامە. ئەمەی کە لێرە لەناو ئەم دوو کەوانەیە پیانە electric field. Electric field ی چی؟ هەموو ئەو بارگانە، هەر کام لەمانە electric field ی بارگەیەکیانە ئەکاتە electric field ی هەموو بارگانە. ئەم پرەنسیپە کە لێرە بەکارمانێنە پرەنسیپێکی زۆر ئاشنایە لە دەرسەکان ترش حەدەم بەکارتانێنە پێڵە superposition، یعنی کاریگەری هەر کامێکیان بە جیا حەسیا بەکەم جار کۆی کاریگەریەکان حەسیا بەکەین. Epsilon zero یش کە پێڵن permittivity یا سیفەتی کارەبایی vacuum یا free space، فەزایەکە هیچ چێکی تیا نییە، کە کاتی epsilon zero 8.85، 8.85 کڕێت دەتوان minus 12، یەکەکەشی لە SI ە کۆڵۆم توانی دوو دابەشی N point کەرەتی M دوو جار. بەرحاڵ F ئەکاتە Q E بەم شێوازە و E ئەکاتە ئەمە، یانی کۆی هەموو بارگەکان بەم شێوازە کە لێرە ئەیبینن. ئێستا میسالێک حەلکەین. دوو دانە بارگەمان هەیە Q Q لە مەودای d ەوە، لە هەر کامیان مەودای L یان هەیە. لەم خاڵەمان هەیە electric field لەم خاڵە بدۆزینەوە لەسەر تەوەری Z، ئەمەش تەوەری X، ئەمە تەوەری X ە، ئەمە تەوەری Z ە، هەر کام لەمانە مەودای L ی هەیە لەو خاڵەوە. ئەم دوو بارگە تەواو یەکسانن. ئێستا ئەمە electric field ێکی هەیە لێرە بەم شێوازە، ئەمەش electric field ێکی هەیە بەم شێوازە. ئەگەر بن ئاڕاستەی electric field لە ئاڕاستەی لەسەر ئەو هێڵەیە کە ئەو دوو ئەو خاڵە بە بارگەکەوە ئەبەستێتەوە، و ئەگەر بارگەکە موجەب بوو تەبعەن بەم شێوازە دی بەرەو دەرەوەیە، ئەگەر بارگەکە negative بوو بەرەو ناوەوەیە، هیچ شینێکی تیا نیە. ئێستا توانی ئەبێ ئەم دوو دانە ڤێکتەرە کۆکەینەوە، یعنی ئەم دوو دانە یەک هەموو شتێکیان وەکو یەکە کە هەردووکیان گۆشەی theta، ئەمەش theta یە و ئەمەش theta یە، گۆشەی theta لەگەڵ یا لەگەڵ تەوەری Z دا دروستەکەن. ئەمە ئەماکەین بە دوو component، component ێ لە ئاراستەی X ە، component ێ لە ئاراستەی Z ە. کۆی ئەوانەی کە لە ئاراستەی Z ان لە یەک ئاراستان، هەردووکیان بەرەو سەرەوەن، پێکەوە کۆبنەوە کاتە دوو E cosine ی theta. چونکە ئەمەیان e cosine theta لەسەر ئەم تەوەرە، ئەمەشیان e cosine theta لەسەر ئەم تەوەرە، کۆی هەردوویان دەکاتە دوو e cosine theta. بەڵام e x ەکەمان ئەمەیان بەرەو مەشریقە ئەمەیان بەرەو مەغریبە، یەنی دوو ئاڕاستەی تەواو دژ بە یەکن یەکتری ئەسڕنەوە. وایە؟ بۆچی cosine theta یە؟ چونکە ئەمە ها گۆشەکە ڕێک لە پاڵیایەتی. بۆچی ئەمە sine theta یە؟ چونکە گۆشەکە ئەکاتە ئەم دیوە. یەنی بڵێن ئەکەوێتە ئەم دیوە، یەنی ئەمە ئەمە theta بێ ئەکاتە pi دوو pi لەسەر دوو minus theta کە کاتە sine theta. Okay ئەمە سەکانی لە یەک کامە کاتە سفر. ئێستا theta چەندێکە؟ ئەم تێتایە هەر ئەم تێتایەیە. ئەم تێتا و ئەم تێتا یەک شتن چونکە ئەمە بڵێن ئاها یەکتریە بڕن لە یەک خاڵە. cosine ی theta ئەکاتە ئا ئەم لایە دابەشی ئەم لایە کە ئەکاتە z لەسەر L. L خۆی چەندێکە کە بەپێی یاسای فیساخۆرس ئەکاتە d لەسەر دوو توانی دوو plus z دوودا z دووجا کەوابوو z ئەکاتە ئەمە ئەمەی کە لێرە ئەیبینین یانی cosine theta ئەکاتە ئەمە. ئێستا بێرین لێرە دایبنین ئەمە هێنین لێرە دایەنەی چیە دۆزیتەوە ئەوەی لێ دێ بڕی e بڕەکەی دێ نەگا ڕاستەکەی کاتە کۆی sigma ی z ەکە کاتە دوو e z z دووجا زایە d لەسەر دوو توانی دوو بەڵام بڕی e خۆی چەندێکە کاتێک Q دابەشی چوار pi epsilon zero مەوداکەی لێرەوە تا ئێرە کاتە L دووجا کەوابوو بە لە جیاتی L ش بڕەکەی دانێن کاتە ئەمە ئەمە ئێستا بڕەکەیمان بڕی electric field مان لێرە پێوە بەڵام ئەم E ە گە بە شێوەیەک تر بنووسین لە چ ئاڕاستەیەکایە؟ بێگومان ئەم ئەم E یەمان هێنا خستمانە ئێرە بڵێن خستمانە ئێرە بەڵام ئەگە بمانەوێ E total بدۆزینەوە E total کاتە ئەمە ئەمە E total ە E total کاتە دوو Q z کە دوو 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 هێندەیە دوو هێندەیە cosine theta کەشی لەسەر دووەکەی z ەکەی بەڵێ ئەوەشی ژێرەکەی کاتە دوو Q z چوار pi epsilon صفر تەواو شتێکە سوورە لە چ ئاڕاستەیەکەیە؟ ئەوانەی کە لە ئاڕاستەی x ا بوون یەکتریان سڕیەوە تەنها لە ئاڕاستەی z ا ئەمان بێ کەوابوو unit vector بەشێوەی vector بینووسین ئەکاتە ڤیکتەری E ئەکاتە دوو Q z z وەک بڕ چوار pi epsilon zero z دووجا زاید d لەسەر دوو دووجا توانی سێ لەسەر دوو لە ئاڕاستەی z ە. حاڵەتێکی خاس تایبەتی کە لێرە ئەبێ حەتمەن لەبەر چاوی بگرین لەو شێوەیە کاتێک کە پرسە فیزیایەکان هەرەکەین بزانین لە سنوورەکانە مۆزوع چییە یعنی کاتێک کە تۆ مەسەلەن لێرە وای دابنین زۆر زۆر دوورە کەویتەوە لە ئێرە یعنی مەودایەکی زۆر زۆر دوورە لە کاتێک کە z زۆر زۆر گەورەیە z زۆر زۆر گەورەیە فیزیایەن تەنها کاتێ مانای هەیە کە تۆ بێنی لەگەڵ مەودایەکی ترا بەراوردی بکەی ئەو مەودای ترە چییە بریتییە لە d یعنی مەودای دووری نێوان ئەم دوو بارگە کاتێک کە z زۆر گەورەتر بێت لە d کەوابوو ئەکرێت چاوپۆشی ئا لەم d یە بکەی ئەم term ە ئەتوانی سفر دانی ئەو تەکانەیە کاتە z توانی دووە مێنێتەوە لێرە دووەکە لەگەڵ ئەو دووە ڕوە کاتە z توانی سێ z ێکی لەسەرەوە هەیە ئەکاتە ئەو z لەگەڵ z ئەکاتە z توانی دوو ئەمە relation ێکی زۆر ئاشنایە ئەمە relation ێکی زۆر ئاشنایە تۆ تەوێت electric field لە مەودایەکی دوور بدۆزیتەوە ئەکاتە بارگە دابەشی مەودا دووجا بارگەکە دوو Q ە چونکە ئەوەنەش بچووکن یانی بڵێن مەوداکان ئەوەنە نزیکە لە یەک لەو دیدگاوە وەک وایە لە یەک خاڵە دایان بنێین کاتە دوو Q z ەکەیش کە یانی ئەو مەودایە کە لێرە هەمانە کە زۆر زۆر گەورەی لێرەوە بۆ ئێرە. ئێستا با یەک تۆز بڕۆینە پێشتر بڕۆینە بڕۆین بۆ distribution ی charge. باشە کە distribution ی charge دەکرێت بە سێ شێوازە بە سێ شێواز بێ یەکێ بە شێوازی line بێ یەکێ بە شێوازی surface بێ یەکێ بە شێوازی volume یەکێ بە شێوازی خەت بێ یەکێ بە شێوازی ڕووبەر بێ یەکێ بە شێوازی قەبارە بێ. Okay لێرە density ەکەی ناوی ناوێنین lambda لێرە density ەکە ناوەنین سیگما لێرە density ەکە ناوەنین rho. Lambda یەکسانە بە dQ لەسەر dL sigma یەکسانە بە dQ لەسەر dA A ڕووبەر. و rho ش یەکسانە بە dQ لەسەر dV. لە هەموو ئەمانە dQ ئەکاتە lambda dL لاند sigma d dA rho dV. وەکو حاڵەتی مەسەلەن ئەگەر تۆ خەتێکی بارگەت هەبێ خەتێکی بارگە ئەوەتە بتەوێ electric field ەکە لێرا بدۆزیتەوە ئەمە خەتێکی بارگەیە ئەبێ element ێکی لێ وەرگری کە ناوێنی dL prime باشە dQ ەکە ئەکاتە چی ئەکاتە lambda dL prime. تۆ لێرە دایەنی lambda dL prime مەوداکەشی چییە؟ ئەوەتە لە origin ەوە ئەمە R بێ ئەمە R prime بێ کاتە S توانی دوو و بەم شێوازەی لێ دێ یعنی d هینی ئەم element ە کاتە ئەمە یعنی بڵێن electric field ئەم element ە لێرە کاتە ئەمە dq ەکەتە لەجێ dq دووانە lambda dL prime. بەس ئەگەر بارگەمان گۆڕیوە بە هێنانی constant ی lambda بارگەمان گۆڕیوە بە length دەتوانین بە ڕاحەتی لەگەڵ ئەمانی ترا ئیشیان پێ بکەین. ئەو کاتە ER کاتە lambda lambda مەرج نییە constant بێ خۆی function ێ بێ لە R prime dL prime S تۆ S unit vector S توانی دوو. یعنی لێرە لێرە لە جیاتی ئەمە نووسیمانە dq کۆی گشتی کاتێک کە شتەکەی تۆ ئەمە بێ بە dE کاتێک کە کۆی گشتی حسابەکەی بێ بە E باشە بەڵام کۆی گشتی کاتێک کە هینەکەی تۆ سیستەمەکەی تۆ continuous ە لە جیاتی سیگما ئەگۆڕێ بۆ integral integral لەسەر چی لەسەر L بۆ surface هەر ئەتوانین هەمان کار بکەین بەس تەنها فەرقەکەی ئەوەیە لێرە تۆ sigma R prime ە هەیە لێرە dI prime ە dI prime ە لە جیاتی بێ ینی surface دابنێی و بۆ volume یش دەقیقەن ئەتوانین هەمان کار بکەین ئەکاتە ئەمەی کە لێرە ئەبینی. ئێستا بینە سەر میسالێک بۆ نمونە هێڵێکمان هەیە خەتێکە درێژیەکەی دوو L ە درێژیەکەی دوو L ە و ئەمانەی electric field لێرە بدۆزینەوە ئەمانەوە electric field لێرە بدۆزینەوە electric field لێرە چۆن دۆزرێتەوە بەم شێوازە دۆزرێتەوە تۆ element ێ وەرەگری element ێک لە خەتەکە وەرەگری ئەوەتە element ێکیش لەم سەر وەرگرە خەتەکەمان لە L ەوە لە ناقس L ەوەیە بۆ L خاڵی وەسەتیشمان ئەمەیە لە ناقس L ەوە بۆ L ئەمەش خاڵی وەسەتەکەمانە کڕکەوتێتە ڕێک وەسەت بۆ ئەمەیان تۆ دووبارە هەر وەکو ئەو دووبارگەکە باشە ئەم سەر و ئەم سەر عینیەکەن تۆ لێرە هەر element ێکە هەبێت لێرەش element ێکە هەیە کە دوو component ی هەیە component ێکیان ئەکەوێتە ئاڕاستەی X، component ێکیان ئەکەوێتە ئاڕاستەی Z. ئەوانەی کە لە ئاڕاستەی Z دان پێکەوە کۆبنەوە، ئێستا لێرە بۆ دوو دانە کردوومانە، دوو دانە element ی بچووک. کاتە دوو dE cosine theta، بەڵام ئەوانەی کە لە ئاڕاستەی X ان یەکتری ئەسڕنەوە. کەوابوو تۆ تەنها ئەو component ەی کە لە ئاڕاستەی Z دایە حەسێب ئەکەی. بەس dE یەکەمان ئەکاتێ چی؟ dE یەکەمان ئەکاتێ یەک لەسەر چوار pi epsilon صفر dq S توانی دوو کە dE ئەکاتە یەک لەسەر چوار pi epsilon صفر لە جیاتی dq lambda dL ەکە dL prime ەکە دانێم بەر لە lambda dL prime ەکەی من لێرە چییە لێرە dx ە کاتە lambda dx ئەو وەختەکانێ لە جیاتی ئەم S توانی دووەیش ئەکاتە ئام S توانی دووە ئەکاتە x دووجا plus z دووجا. x دووجا plus z دووجا و dI total ئەدۆزینەوە کە ئەکاتە ئەمەی کە لێرە ئەیبینین کە cosine theta یشی لەگەڵە cosine theta کەیش ئەکاتە چی؟ ئەکاتە L لەس ئەینی z لەسەر S z لەسەر S کە ئەویش کە خۆتان ئەزانن چەنێکە z لەسەر S ئەکاتە بڵێن S ەکەمان کە x دوو زائد z دووجایە واتە و dE ئەکاتە ئەمەی کە لێرە ئەیبینن. d ئەمانە بێن بخینە ناو ئەو فۆرمولەوە dE total یان dE گشتی ئەکاتە دوو z lambda dx ئەمە بۆ چەند دانە بۆ دوو دانە element بوو بەڵام تۆ چەند element لەویا هەیە infinity تەیە کەوا بۆ بێ integral ی لێ بگری لە سفرەوە بۆ L دوو lambda z z دووجا زائد x دووجا توانی سێ لەسەر دوو ئەو بنانی پشتەمان هێناوەتە ئێرە دوو lambda z ێک کە constant ە هێنامەتە ئێرە. ئەم lambda لێرە بسڕیتەوە ئەبێ ئەمە ئەمە لێرە لای بین چونکە هێناوەتە پشتەوە ئێستا integral ەکەی حەسیە بکەین لە کوێوەیە بۆ کوێ لە سفرەوەیە بۆ L ئەم integral انە چۆن حەسیە بکرێت یەکەم کار کە ئەیکەم لێرا دێنم ئەم z ە لە ژێرە هێنمە لەناو کەوانە هێنمە دەرەوە کە هێنمە دەرەوە یعنی چی دێنی دێتە ئێرە کاتە x توانی z توانی دوو بەڵام کە لە ژێرەوە بێتە دەرەوە ئەم توانی دووە لەگەڵ ئەو دووە ڕوە کاتە z توانی سێ دێتە ئێرە. ئەوە تاڵەکەم بوو بەمە. ئێستا x z ناوەنم tangent ی theta dx ئەکاتە z یەک زاید tangent ی theta d theta. ئەمانە یەنم لەناو ئەوە دایەنم و ئەوەی کەی دۆزمەوە ئەمەیە. کەتێک لەسەر z دووجار d theta ئەمە. یەک زاید tangent دوو theta کەتێک لەسەر cosine دوو theta. کەوابوو ئێستا من لێرە دایبنم عەکسە بێت ڕەگی لێ گیرێ کاتە cosine ی theta عەکسە بێتەوە کاتە cosine ی theta. کەوابوو کاتێک لەسەر z و ئەترالی cosine ئەترالی cosine یش کە کاتە sine ی theta. کەوابوو نەتیجەی ئەتراڵەکەم کردیە یەک لەسەر z و sine ی theta. بەڵام ئەتراڵە constant ێکی لە پشتەوە بوو هەمیشە لە بیرتان بێ ئەمیشی لە پشتەوە بێ هەمیشە دوایی داینیتەوە. Okay کردە sine theta بەڵام من sine theta م نییە tangent ی theta م هەیە. tangent ی theta چەندێکم بوو؟ یەک x لەسەر z بوو. tangent ی theta کاتە ئەمە. لە جیاتی tangent ی theta sine دوو theta تا بچی cosine دوو theta دانێم تاریفەکەیەتی. لە جیاتی cosine دوو theta یەک minus sine دوو theta دانێم. ئێستا sine دوو theta دۆزمەوە کردوێتە ئەمەی کە لێرە ئەیبن کاتە ئەمە. Okay. و تەبعەن ئەبێ integral یشی لێ بگرین. ئەین ئەوە sine دوو theta یە کە کردوێتە ئەوە کە لەویا دۆزیمانەتەوە چێتە ژێر ڕێک ینی عەفوەن ئەمە sine دوو theta بە sine ی theta یە دووی نییە ئیتر ئەمە دووی نییە ئەو دووە نییە کەواوە ئێستا ئەمە نەتیجەکەمان گەی بەمە لە سفرەوە بۆ L ئەبێ integral ی لێ حەسێبی کەین لە سفرەوە بۆ L نەتیجەی integral ەکە کردیە ئەمە x لەسەر z یەک لەسەر z دوو lambda z چوار pi epsilon zero یەک لەسەر z دووجا یەک plus x z دووجا ئەوە لە نەکەوتووە ئەمە x دووجای لێرە هەیە لە سفرەوە بۆ L integral بگرن چونکە ئەمە L x ەکەمان لەسەرەوە سفری هەیە x ی هەیە لەسەرەوە سفری x ت هەیە سفر دانی کاتە سفر L یش دانی ئەکاتە L بەهەرحاڵ نەتیجەی کۆتایی ئەکاتە ئەمەی کە لێرە ئەیبینن ئەمە نەتیجەی کۆتایی یەک لەسەر چوار pi epsilon zero دوو lambda L z ڕەگی z دووجا plus L دووجا. حاڵەتە حەدیەکان دووبارە حاڵەتە سنووریەکان حەسیە بکەین کاتێک کە z زۆر زۆر گەورەتر بێت لە L. Z یانی لە مودەکی زۆر دوور ئەبێ ئەو نەتیجەی کە بۆ دوو دانە هینەکە دۆزیمانەوە لێرە جارێکی کە بیدۆزینەوە. بۆ دوو دانە بارگەکە لەسەر تەوەری z ەکەی مثالی پێشوو. ئێ z زۆر زۆر گەورەتر بێت لە L، L ەکە فەرامۆش کە باشە ئەکاتە z. Z دووجار لەژێر ڕێگە دێتە دەرەوە z ێکی لە پشتەوە هەیە کە بۆ کاتە یەک چوار pi epsilon صفر دوو lambda L z دووجا وانە lambda L ناکاتە Q با lambda L ئەکاتە Q L درێژیە lambda charge density ئەکاتە Q کە ڕێک ئەکاتە ئەوەکەی پێشوو. lambda کە تۆ چەندێ بوو؟ دوو L بوو. L ەکە درێژەکە دوو L بوو ئەکاتە بارگەی گشتی ئەوەی لە سەرەوەی بارگەی گشتیە. ئەگەر L زۆر درێژ بێ یعنی بێ بە wire ێک wire ێکی دوور و درێژ ئەو کاتە ئەمە حەسێبەکەین limit ی یەک لەسەر چوار pi epsilon صفر کاتێک L ڕۆ بۆ infinity دوو lambda L دابەشی z دوو plus L دووجا ئەمە نەتیجەکەی ئەکاتە یەک لەسەر چوار pi epsilon صفر دوو lambda دابەشی z. ئەمەیش نمونەیەکی ترە کە ئەمە بریتیە لە electric field لە دەوروبەری wire ێک کە کاتێک تۆ توانیت z ە ئەگەر بە پێی هینەکەی پێشوو بڕۆین ئێستا بنێ یعنی مەودای دووری لە بڵێن لە wire ەکە مەودای دووری لە بینی wire ەکە لە سەنتەری wire ەکە wire ێک کە خەتێکی درێژ بە ناویا ڕووە ئەو مەودای دووریە لە wire ەکە. ئێستا بینە سەر بابەتێکی تر کە divergence ە. تماشاکەن ئێمە هەر ئەلکتریک بارگێکمان هەبێت field ێ بە دەوروبەریایەتی ئەو field ە ئێمە وتمان بە بەم vector انە پیشانە درێ ئەگە بارەکە موجب بێ field ەکە هەمووی بەرەو دەرەوەیە ئەگە پاڵدەکە negative بێ هەموو هەموو بەرەو ناوەوەیە. ئەگەر دوو دانە بارگە لە پاڵێکا دابنێ گەر هەردوو جار ئەگەر موجەب و ناقس بن بەم شێوازە دێنە ناوە ئاها بەم شێوازە لە موجەب دێتە دەرەوە چێتە ناو ناقسەوە ئەگەر هەردووکیان موجەب بن تەبان لە یەک دوورە کەونەوە لەم بەینە بۆشاییە دروست ئەبێ کە کاریگەریان نامێنێ یانی لێرە ئەگەر بارگەیە دابنێین ئێستا ئەو بارگە هیچ جوڵەیە ناکە. ئێستەکانی ئەم field ە ئەم ئەم vector انە توانی وەکو لێشاوێ flux ێ لەبەر چاوی بگرین کە ئەم flux ە گەر لە ڕووبەرێکەوە تێپەڕە بن تاریفەکەیەکە بمە flux بڕێکی بڕەکەی scalar ە ئەکاتە integral ی S E dot dA. dH بریتی ئەو ڕوو لە ڕووبەرە لە بڵێن لەبەر لێشاوی electric field ەکە دامانناوە. ئێستا ئەو ڕووبەرە توانی لێرا دای بنێی لێرا دای بنێی لە هەر جێگە داینی کەیفی خۆت یعنی مەوزوعمان ئەوەیە کە مەفهومەکەی باش تێ بکەن کە مەفهومەکەی چییە. بەرحاڵ flux ئەکاتە ئەمە ئەنتیگراڵی لەسەر ئەم ڕووبەرە E dot dA ئەمە flux ە بڕی flux ێک کە لە ئینۆ تێ کە لە تەبعەن لێرە flux ی electric field ە بڕی flux ێک کە لە ڕووبەرێکەوە تێپەڕە بێت ئەگەر سیستەمەکەی تۆ داخراو بێ یعنی مەڵێ ڕووبەرەکەی تۆ داخراو بێت تەمان بێ بە ئەنتیگراڵی داخراو ئێستا بۆ نمونە گۆ surface ی گۆیەک بارگێکمان لێرە داناوە surface ی گۆکە یانی بڵێم گۆیەک دەورەی داوە surface ێکی داخراو ئەکات flux بڕی flux ەکەی حەسێب ئەکەین ئەکاتە E dot dA یەک لەسەر چوار لە جیاتی E خۆمان ئەزانین بۆ هێن ئەکاتە چەند بۆ ئەمە electric field ئەکاتە Q چوار pi epsilon صفر R unit دابەشی R دووجا چونکە لەسەر surface ی گۆ electric field هەمووی ئاراستەکەی بەرەو دەرەوەیە کە بارگەکە موجەب بێ ستونیشە لەسەر و ڕووبەرە. dA ش dA بڵێن سەر ڕووبەری element ی سەر ڕووبەری گۆیە ئەکاتە R دوو sine ی theta d theta d phi تەبعەن لە ئاراستەی R ا ئەمانە لێرا دابنێ ئا ئەم R ئەم R unit ە و ئەو R unit ە ئەکاتە یەک وانیە یەکەشی تۆش کە ئەوەیە کە ئەوە ئا لێرایە دایەنێی ئەمەش لێرە دائەنێی نەتیجەکەی ئەکاتە ئەمە تەبعەن ئەو R دوو لەگەڵ ئەو R دوو جایە ئەڕوا theta لە کوێوە بۆ کوێوە تێپەڕە بێ لە سفرەوە بۆ pi phi لە کوێوە تێپەڕێ بۆ کوێ لە سفرەوە بۆ دوو pi ئەنتیگراڵی sine ی theta d theta وەکو زۆر جوان دەکاتە دوو ئەنتیگراڵی d phi ش لە سفرەوە بۆ دوو pi ئەکاتە دوو pi و نەتیجەکەی کە حەسیە بکەین ئەکاتە Q لەسەر epsilon zero دیقەت کەن flux ی کە لە ڕووبەری گۆیە دێتە دەرەوە ئەکاتە Q لەسەر epsilon zero ئەمە ئەتوانین گشتاندنی بۆ بکەین بۆ هەر ڕووبەرێ بریتیە لە چی؟ E dot dA یەکسانە بە یەک لەسەر epsilon صفر Q enclosed یعنی بارگەیەک کە لە ناو ئەو ڕووبەرایە بارگەیەک کە لە ناو ئەو ڕووبەرە داخراوایە ئەمە پێ ئەڵێن E dot ئەمە پێ ئەڵێن total charge تەبعەن enclosed within surface ئەمە پێ ئەڵێن Gauss law ئەمە یاسای یەکەمی فۆرمی ئەنتیگراڵی یاسای یەکەمی ماکسوێلە. ئێستا ئەم E dot dA یە ئەتوانم ئەم شێوازە بڵێن یونیکی وامان هەبوو بڵێن ئەنتیگراڵی divergence بەم شێوازە بوو okay لە جیاتی Q enclosed توانی rho rho d rho d tau دابنێ یعنی charge density charge کەرەتی قەبارەکەی بارحاڵ بە element وای لێ دێ ئەمە ئەمە یەکسانەکەین بەمە چونکە ئەمە یەکسان بوو بە Q enclosed دابەشی epsilon zero باشە دابەشی epsilon zero Q enclosed دابەشی epsilon zero کەوابوو ئالێرە کەوابوو divergence ی E ئەکاتە چی؟ rho لەسەر epsilon zero باشە rho لەسەر epsilon zero ئەمە epsilon zero یەکی هەبوو داوای لێ بوو ئەمە چونکە Q enclosed دابەشی epsilon zero ئەبێ بکرێ okay کەوابوو Gauss law ئەمە differential فۆرمەکەیەتی ئەوە ئەنتیگرال فۆرمەکەی بوو ئەوە ئەنتیگرال فۆرمەکەی بوو ئەمە differential فۆرمەکەیەتی ئەتوانین بە شێوازی کەش proof ی کەن گشتاندنی بۆ بکەین E R ئەکاتە ئەمە یەک لەسەر چوار pi epsilon zero بایە ئەمە قبولتانن کاتە ئەمە لەسەر هەموو space باشە ئێستەکانی divergence ی ئەمە حەسێ بکە کاتە ئەمەی کە لێرایی بینن divergence خۆ کارکاتە سەر ئەمە ئەمە ئەمەی کە لێرا هەیە divergence ی R لەسەر R prime هیچ R prime هیچ تەسیرێکی نییە بەس لەسەر R ئەم divergence ە لەسەر R ها لێرە R لەسەر ئەم R prime انە هیچ تەسیرێکی نییە کاتە divergence ی S unit vector لەگەڵ ئەمە ئەمە پێشتر بینیمان کاتە ئەمە وانە کاتە ئەمە یعنی دەلتای دیراکی سێ ڕەهەندی کە ئەم ئێسا ئەکرێ بەم شێوازە بنووسرێ ئەمە rho R prime و نەتیجەی کۆتایی ئەمە ئەکاتە rho R چونکە ئەمە Dirac delta function R R prime بێ ئەکاتە R تر چونکە ئەمە لەسەر ئەتیارەکەی لەسەر R ئەمە ئەمە tau prime ە. ئەمە tau prime integral ەکەی تۆ لەسەر R R یعنی لەسەر R prime لەسەر R نییە. کەوابوو نەتیجەکەی ئەکاتە rho R. کەوابوو divergence ی ئەکاتە یەک لەسەر epsilon zero rho R. ئەوە پێشتریش کە بۆ گۆ بینیبوومان بە گشتی ئەکاتە ئەمە. یعنی ئەتوانین بەم شێوازە بینووسین یعنی بڵێن یاسای گاوس ئەتوانین بەم شێوازە بینووسین. ئێستا میسالە حەلکەین هەنێ میسال لە سەر ئەم Gauss law ە مەسەلەن بۆ بارگەیەکی گۆین یعنی بڵێم distribution ی بارگەکەت بە شێوەی گۆیەکە بە شێوەی گۆیەکە ئەمانەوە electric field لەسەر ڕووبەرەکەی بدۆزینە یعنی لەم ئەمە لە مەودای R بدۆزینەوە لە مەودای گۆیە بدۆزین charge ەکەتە ئەمەی گۆیە ئەمانەوە لەسەر ئەم گۆیە بیدۆزینەوە okay بەڵام charge ی Q تیا یعنی بڵێن یاسای گەوس ئەکاتە ئەمە یەک Q enclosed یعنی بارگەی کە لەناوینە کە لێرە Q ە. E dot dA یەکسانە بە S A. E یەکە تماشاکە E لەسەر ئەم ڕووبەرە وتمان ڕووبەری گۆ هەمیشە ستونە کەوابوو dA یەکەمان کە یەعنی کاتێ E dA ڤیکتەری ناوێ ڕووبەری گۆ چەنێکە چوار pi R دووە ئەوە بێرە لێرە دای بنێ ئەمانە بێرە لێرە دای بنێ ئەوە Q ئەمەش کردیە E چوار pi R دوو و ئەکاتە یە دۆزێتەوە کاتی Q لەسەر چوار pi epsilon zero R دوو بڕەکەیەتی بەڵام ئەمازانی ئاڕاستەکەی هەمیشە لە ئاڕاستەی R ایە بەرەو دەرەوە کە Q ەکەت موجەب بێ کەوابوو لێرە unit vector ێکی پێ زیا کەین یان ئەتوانین لە جیاتی unit vector زیا نەکەین هەر ڤیکتەر زیا کەین بەس لێرە ئەبێت توانێ زیا کەین کاتە R لەسەر R سێ. هەر بەم شێوازە ئێمە توانیمان یاسای کۆلۆم بدۆزینەوە جارێکی کار لە یاسای گاوس. ئەی کاتێک کە تۆ هینێکت هەبێ یعنی بڵێن هینێکی دوو درێژت هەبێ سایلندرێ میسالی دوو سێ بەم شێوازەی کە rho کەی تۆ کەی S ە یانی بڵێن constant نییە rho function ێکە لە S constant ێک کەڕەتی S ئەو کاتێک Q enclosed ی ناو ئەمە بدۆزیتەوە کە درێژەکەی L ە ئەم سەرەندرێکە درێژەکەی L ە ئەکاتە rho d tau لەسەر هەموو space هەموو space بەس تۆ تماشا کە لێرا بێت چی بەکاربێنی لێرا بێت لە symmetry ەکانی ئەو پەڕی ئیستیفادە بکەی لە میسالی پێشووە تۆ symmetry ەکە و گۆیی بوو وەکاتی بڵێ spherical ە بەکارێنە لێرە symmetry ەکە cylindrical ە کەوا بوو cylindrical بەکارێنی ئێستا تماشاکە بارگی گشتی کە کەوێتان بینە کاتە چەند کاتە rho d tau لە لە مۆدەکە لە کوێوە بۆ کوێیە لە سفرەوەیە بۆ S لە theta کەت لە سفرەوەیە هینەکەیشت phi ەکەشت لە سفرەوەیە بۆ دوو pi چونکە قەبارەکەت ئەمەیە S prime d S prime d phi d z وانە بەس z ەکە لە سفرەوەیە بۆ L لێرەوە ئەمە z ەکە ئارام ئاراستەیە لە سفرەوەی بۆ L درێژی سایلندرەکە گۆشەکەشی لە سفرەوە سفرەوەی بۆ دوو pi کە هەروا بوو S ەکەشی لە سفرەوەیە بۆ S S prime مان داناوە چونکە integral حسێب گوتمان ئەو کردنەوە integral ەکە حسێب بکرێ S prime ە مەودای بارگەکان لە یەکتری ئەمە بە S prime پیشانە درێ و بە prime پیشانە درێ هەمووی ئەوەی کە دێتە دەرەوە لە بارگەکە بە بەبێ prime پیشانە درێ ئەم integral ە بە ئاسانی حەسێبێ بێ integral ی d phi ئەکاتە دوو pi integral d z دەکاتە L و integral ی S prime d S prime یش ئەکاتە S prime توانی دوو ئەکاتە دوو لەسەر سێ نەتیجە گشتیەکەی ئەکاتە ئەمەی کە لێرە ئەیبێنن بەڵێ ئەمە total charge ەکەیەتی ئێستەکانی E dot d A کە حەسێب بکەین ئەمە بارگەی گشتیمان حەسێب کرد بەم شێوازە بوو ئێستا ئەگەر مانەوێ E dot d A حەسێب بکەین ئەکاتە E d A E d A باشە d A یەکە چییە؟ دوو pi S L ە و E چونکە d A یەکە ئەکاتە چی؟ d A یەکەت ئەکاتە ڕووبەری ئەم هینە ڕووبەری cylinder ئەکاتە چی؟ ئەکاتە بڵین دوو pi S L کەرەتی درێژەکەی ئەگە من ئەمە ئامە ڕووبەری ئەمە دوو pi S یعنی درێژی ئەمە کەرەتی بەرزی ئەمە کە کاتە دوو pi S L ڕووبەری cylinder. دوو pi کەڕەتی radius ی cylinder ەکە کەڕەتی درێژی cylinder ەکە وانە؟ کەوابوو ئێستا ئەمە ئەمەمان کە دانا نەتیجە ئەکاتە ئەوەی کە لێرە ئەیبینن بەڵام ئاڕاستەکەی لە کوێوایە؟ ئەم هینە ئاڕاستەکەی هەمووی بەرەو لە ئاڕاستەی S ایە و بەم شێوازە ی ئەدۆزینەوە ئەکاتە یەک لەسەر سێ epsilon zero K کە constant ە S 2 S unit ئەوەی بۆ ئەمە ئەمە بوو. Example ێکی تر ئەم example ە ڕووبەرێکی گەورەیە پان ڕووبەرێکی گەورەی پانە تۆ هینت هەیە بڵێن ئەمە ئیتر لێرا بێ infinity ە ڕووبەرێکی زۆر زۆر پان و دوور و درێژە ئێستەکان بارگەویە ئەم ڕووبەرە بارگاویە density بارگەکەی سیگمایە. ئەبێ element ێکی لێ هەڵبژێری، element ەکەمان ئەمەیە، تماشاکە ها ها بەم شێوازە، ئەمە ئەمانەوێ لە دەرەوەی ئەم ڕووبەرە electric field بدۆزینەوە. ئێ ڕووبەرێکی لێ هەڵەبژێرین dA، dA کە ئەم ئا ئەمە کانمان بژاردە ئەو بەرگەی کە کەوێتە ئەم بەینە ئەمە هینەکە شەش پاڵویەک شەش پاڵویەکە بەرگەی کە کەوێتە ئەو بەینە ئەو ناوە حەسێب یەکەی کە Q enclosed ەکەی باشە کە ئەکاتە چی؟ Q enclosed ئەکاتە سیگما کەڕەتی A ئایا چونکە بارگەیەک ئەکەوێتە ڕێک کەوێتە سەر ئەم ڕووبەرە ڕێک بارگەیەک ئەکەوێتە سەر ئەم ڕووبەرە بەس حەجمەکەت کامەیە ئەمەیە ئەم شەش پاڵوەیە electric field ەکان هەموویان ستونن چونکە ینی هەم بەرەو دەرەوە هەمانە هەم بەرەو ناوەوە یعنی هەم بەرەو سەرەوە هەم بەرەو خوارەوە ستونن بۆچی ستونن چونکە ڕووبەرەکەی تۆ infinity یە کە ڕووبەر infinity بوو حەتمەن ئەبێ ستوون بێ کەوابوو ئێستە بین E dot dA حەسێ بکەین E یەکەیە ستوونە یەکە و A یەکان ستوونن لەسەر یەک باشە چەند دانە A یت هەیە دوو دانە یەکێ ئەمەی لەسەر و یەکێ ئەوەی لە ژێرەوە کاتێ دوو A ئەم پاڵانە دەوریان نییە چونکە گۆشەی نێوانیان لەگەڵ ئەمە گۆشەی 90 دەرەجە دروستەکەی ڕۆڵی نابینێ. گۆشەی سفر 90 دەرەجە دروستەکە بەڵێ ڕێک ڕۆن دروکەم ڕووبەرەکەی بەرەو ئەم لایە یەکە بەرەو سەرەوەیە یا بەرەو خوارەوەیە گۆشەی 90 دروستەکە ئەم ئەم پاڵانە دەوریان نیە بەس ئەوەی سەرەوەی ئەوەی خوارەوە ڕۆڵی هەیە کاتە دوو A E نەتیجە کردێ دوو A E یەک لەسەر epsilon zero و تەبعەن دابەشی Q لەسەر ئەها Q ەکە چەنەکەکە Q ەکە دەکاتە sigma A دایەنەی A لەگەڵ A ئەڕوا ی ئەدۆزیتەوە ئەکاتە وەکو بڕ ئەکاتە سیگما دوو epsilon zero وەکو ئاڕاستەکەیشی کە لە ئاڕاستەی n ایە n بریتیە لە وێکتەری unit vector کە ستونە لەسەر ڕووبەرەکەی تۆ. ئێستا گەر ئێمە سێ دانە ڕووبەرمان هەبێ، دوو دانە ڕووبەرمان هەبێ، یەکێکیان میسالێکی ترە، سیگمای بارگەی سیگمای لەسەرە، یەکێکیان بارگەی ناقس سیگمای لەسەرە. بەڵام دوو دانە ڕووبەری زۆر زۆر گەورەن. Okay، لێرە ئەمەیان بەرەو ئێرە، لێرە ئەمەیان، ئەمەیان E زائیدە، کەوابوو لەم دیوی خۆیەوە E زائیدمان هەیە، لەو دیوی خۆیشەوە E زائیدمان هەیە. ئەمەی تریان لەم دیوی خۆیەوە E ناقسمان هەیە، سەیرکە E ناقسە بەرەو لای خۆی دێ بەرەو لای خۆی دێ لە لە بارگەی ناقسەوە E دەرناچێ E دێتە ناوەوە کەوابوو لێرەوە هەم هەم لێرەوە بەرەو ناوەوە ئەڕوا هەم لێرەوە بەرەو دەرەوە ئەڕوا بەس بەرەو ناوەوە ئەڕوا بەس لێرە ئەم هەردووکیان بەرەو دەرەوەیە لەم سەر لەم سەری هەردووش ئینەکە ئەمانە لە یەک دەرەکرێن هەردووکیان یەک بڕن هەردووکیان وەکو بڕ ئەکاتە سیگما لەسەر دوو epsilon zero کەوابوو لێرە و لێرە بن بە سفر بەس لێرە هەردووکیان لە یەک ئاڕاستەن پێکەوە کۆبنەوە کاوە نەتیجەکەی کاتە سیگما لەسەر epsilon zero. بابەتێکی تر curl ی electric field ە. ئەگەر تۆ electric field ەکەمان بەم شێوازە هەسێ بکەین طبعا هەر وایشە بۆ لەسەر خەتێک لەسەر line ێک لە A وە بڕوا بۆ B ئێ dl لەسەر ئەم خەتە کاتە چی؟ Polar ە. ئەمە polar ە کە ئەوەش polar دانێن کاتە dr r r d theta theta r sine theta theta d phi x یعنی element ی displacement لادان ئەکاتە ئەمە. ئێستا E dot dl حەسێ بەکەین تەبان لەسەرم دوانە لەگەڵم دوانە گۆشەی 90 دروستەکە ئەڕۆن بەس ئەمەیان نەمێنێتەوە. ئەکاتە یەک لەسەر چوار pi epsilon zero Q r دووجا dr. ئێستە لەمە integral ئەگرین تۆ مانای لێرەوە بین بۆ ئێرە لە A وە بین بۆ B لە A وە بی بۆ B ئەکاتە یەک لەسەر چوار pi epsilon zero A بۆ B لە جیاتی E بڕەکەی دانێنەوەی لەسەرەوە بوو Q لەسەر r دوو dr ئێ integral ی یەک لەسەر r دوو ئەکاتە یەک لەسەر r minus یەک لەسەر r. لە RA وە بۆ RB و نەتیجەکەی لێرە ئەبینن کە کاتێک لەسەر 4 pi epsilon zero ئەمە. ئەگەر هینەکەی تۆ داخراو بێ بێتەوە بۆ شوێنەکەی خۆی ئەکاتە چی؟ ئەکاتە سفر یعنی close بێ قەتی close بێ. ئێستا Stokes theorem بەکارێنین ها ئا لێرە Stokes theorem Stokes theorem بەکارێنین ئی ئەنتیگراڵی line ئەکەین بە ئەنتیگراڵی ئەمە تەبعەن حەجمی داخراوە ئەمە خەتی داخراوە بە curl وەختێکە ئەمەیان سفرە کەوا بۆ بێ curl ی E یەکەیش سفر بێ کەوابوو divergence ی electric field کردیە بارگە بەڵام curl ەکەی ئەکاتە سفر ئەمە یاسای دووەمی ماکسوێڵە هەڵبەت نەک بەم شێوازە چونکە یاسای دووەم تێرمێکی تریشی هەیە کە لە کاتێک ئەگەینە بەشی magnetic لەوێ باسێکی تێرمێکیشی پێ زیایە بێ بەڵام ئەمە سەرەتایەکە بۆ یاسای دووەمی ماکسوێڵ.